میوانداری گەنجێکی بەهرەمەندمان کردووە، گەنجێکی داهێنەرمان کردووە، ئەوەی کە خۆتان ئەزانن لە ڕۆژانی دوێنێ و هەروەها دوو ڕۆژی ڕابردووش ڤێستیڤاڵی تێکفێست لە شاری سلێمانی کرابۆوە کە بۆ سێیەمین جار بوو لەوێ ژمارەیەکی زۆر لە گەنجانی داهێنەر لەوێ بوون داهێنانیان کردبوو، بۆیە دەستخۆشی لە یەکە بە یەکەی ئەو گەنجانە ئەکەین کە توانیویانە بە داهێنانەکانیان بەڕاستی هەموو ئەو کەسانە سەرسام بکەن کە چوونەتە نێو ئەو پێشەنگایە و ئەو داهێنانانەیان بینیوە. بۆیە ئێمە وەکو پڕۆگرامی ڕۆژێکی نوێ دەرگامان واڵایە بۆ هەموو ئەو گەنجانەی کە لە هەر بوارێکا بەهرەمەندن، لە هەر بوارێکا داهێنانەکەن، ئێمە توانین لە ستۆدیۆی ڕۆژێکی نوێ باس لە داهێنانەکان و بەهرەی ئەو گەنجانە بکەین. ئەمڕۆ یەکێک لەو داهێنەرانە لەگەڵمانە کە ئەو ئاوێنەیەکی زیرەکی دروست کردووە لەگەڵ ئوتومبێلێکی بچکۆلەشا. بۆیە ئەو گەنجە کاک ڕەنج نەجمەدینە وەکو بەهرەمەندێک بە خۆشحاڵیەوە ئەمڕۆ لەگەڵمانە. کاک ڕەنج سڵاو لێ بێ و زۆر بەخێر بێی. سڵاو لێ بێ کاک ڕەنج. سپاس بۆ ئێوە. بەخێر بێن سەرچاوان. کەسانی وەکو بەڕێزتان جێگەی شانازین بۆ ئێمە کە بتوانن داهێنان بکەن لە هەر بوارێکا چونکە ئەوە ئێوەن لە دواجارا ناوی کورد لە جیهانا بەرزەکەنەوە. پێم بڵێ باسێکم لە داهێنانەکانی خۆت بۆ بکە تۆ دوو داهێنانی جیاوازت کردووە لە کامیانەوە دەست پێکی بە ئارەزووی خۆت فەرموو. سەرەتا سپاس بۆ ئێوە سپاس بۆ کەناڵە جوانەکەتان. سپاس. داهێنانەکانی ئێمە پێکهاتووە لە دوو ئیش هەڵبەت پێشتر کاری پرۆگرامین و ڕۆبۆتیمان زۆر زۆر کردووە بەڵام لە ئێستا ئەم دوو ئیشەمان حازر بووە شتی زۆر زۆر باشمان کردووە و شتی زۆر زۆریشمان لە توانایە ئیشەڵا ئەمە سیارەیەکی زیرەکە لە ڕێگەی application ێکەوانێ بەسراوەتەوە بە مۆبایلەکە بە پەیوەندی لەگەڵ بلوتوسی مۆبایلەکە application ێکی تابەت بە خۆیمان بۆ ڕێکخستووە بە board ی Arduino پرۆگرامان کردووە زمانی C مان تیا بەکارهێناوە لەگەڵ ماتۆر شێڵدێکا بۆ وەستنەوەی ئەو چوار ماتۆر بچووکەی کە لە کە لەسەر board ەکە دیاری کراوە لە ڕێگەی مۆبایلەکەوانێ بە دوو شێواز دەتوانی ئەم سەیارەیە جوڵەی پێ بدەی شێوازی یەکەمیان لە ڕێگەی button control ەوەیە کە لە ڕێگەی ئەو app ەی کە بۆمان داناوە ئەتوانین کۆنترۆڵێکی پێش و دوا و ئاڕاستەکانی بە هەر چوار لایە توانین پێ بدەی. باشە ئەو app ەشی کە داتان ناوە بۆ بۆ کۆنترۆڵ کردنی ئەو ئوتومبێلە app ەکەش خۆتان دروستتان کردوە؟ بەڵێ app ەکەمان app ەکە خۆمان دروست کردووە باشە. و زایدن جاریکە هەر لەناو app ەکەیە جاریکە voice command بەکار هاتووە کە لە ڕێگەی سەوتەوانێ بتوانین لە ڕێگەی مۆبایلەکەوە بە چ زمانێک لە ڕێگای دەنگەوە توانێت ئەو. لە ڕێگەی دەنگەوانێ بە تاکید بە ئینگلیزی ئەتوانین بۆچی ناتوانی بە زمانی کوردی؟ زمانی کوردی هەوڵمان ناوە ئیشی تیا بکەین بەڵام کێشکە ئەوەیە لێی تێناگا چونکە voice command ەکان یەکسان نییە بە ناو بەرمەجەکە بۆیە لێی تێناگا ئازەکان درەنگتر وەرەگرێ بێ چەند جارێ دووبارەی کەیتەوانێ ئینجا شتەکان یەکجار وەرەگرێتەوانێ. زۆر باشە ئەو وزەی کە تیایا بەکاردێن پاتریەکتان بۆ داناوە یاخود چی لەو پێکهاتەکەیاندا داناوە کە ئەم وزەیە بەردەوام تۆ بتوانی لە ڕێگەی مۆبایلەکەتەوە بیجوڵێنی؟ بەڵێ ئەو وزەی کە تیایا بەکار هاتووە power bank ێکە. power bank ە بەڵێ. بەڵێ ئەتوانین پاتری با بڵێین کەش بەکار بێنین بەس لەبەر ئێمە دوێنێ ئیشەکەمان تۆزێ دوور و درێژ بوو ئەو سێ ڕۆژە بوایە بەشداریمان کرا پێمان باش بوو power bank ێ بەکار بێنین بەشی چەند ئەکات دوای دەتوانی بارگاوی کەیتەوە؟ بەشی ڕۆژێکی کاملێکە بەس ئیتر وردە وردە کزە بێت. زۆر باشە کاک ڕەنج ئەتوانین ئێستا ئەو ئوتومبێلەیان تاقیکەینەوە با بزانین شێوازی جوڵەکردنەکەی چۆنە بە چ بەتەئکید ئەمە لە شێوازێکە؟ ڕێگەی سە لە ئێستا ئێمە بەستوومانە توانێ بە بلوتوزەکەوانێ لە باشە. ڕێگەی app ەکەوانێ توانین کۆنترۆلی کەین ئەمە هەموو گۆشەکانی ئەتوانین زۆر پێ باش. بکەین. زۆر باش باشە کاک ڕەنج لە پلانتا هەیە لە داهاتووە بۆ نمونە ئەم داهێنانانەی کە کردووتە کاری گەورەتری لێ ئەنجام بیت و لێ دروست بکەی؟ بە تاکید کاری گەورەتر و پلانی باشترمان هەیە کاری زۆر زۆر باشمان هەیە بەڵام کێشەی ئێمە لێرەیا ئەوەیە کە پێویستمان بە پاڵپشتی هەیە ئیشەکانی ئێمە لە ئێرەیا وەساوە ئێمە گروپێکین ئیشەکەین لە ئێستا ئێمە کۆمەڵێک شتی گەورەمان هەیە ئێمە جاری وایە کێشەمان لەگەڵ پارچەکانە ئەبێت دەستمان ناکەوێت داواکەین لە دەرەوە بۆمان بێت یان جاری وایە سا لە دروستکردنی ئەو ئوتومبێلە کێشەتان بۆ دروست بوو بۆ نمونە پارچەیەکتان لێرە دەست نەکەوێت لە دەرەوە داوای کەن؟ لە دروستکردنی ئۆتۆمبێلە نەخێر لێرە خۆشبەختانە شوێنێک هەیە توانین شتەکانی لێ وەرگین بەڵام هەنێ ئیشی کەمان هەبووە کە زۆر زۆر باش و حەزمانەکە تەقدیمی کردم جارێ لە تێکفێکس نەمانتوانی پارچەکان لێرە ئامادە نەبوو کاتەکە زۆر زۆر کەم بوو کە فریا ناکوتین تا ئەگاتەوە پێمان و پرۆگرامێکین و تێسێکین و ڕێکیەخەین زۆری ئەویست فریای ئەوە ناکەوتین کە ئیشەکەمان بە تەواوی بڕوات. بەشداری کردنتان لەم پێشانگایە feedback ی خەڵک چی بوو بۆ ئێوە؟ ئەو کەسانەی کە هاتن لە پێشانگاکەیا ئەم کارانەی ئێوەیان بینی؟ بە تاکید feedback ی خەڵک بۆ ئێمە گرنگە چونکە ئێمە بە feedback ئەتوانین پەرە بە ئیشەکانمان بەین هەموو comment ەکان ئیشمان لەسەر کردووە بە تاکید خەڵکێکی زۆر زۆر بەدڵی بوو ئیشەڵا ئێمەش جێگەی و feedback ی و خەڵکە کە داوایان ئەم پڕۆژەیە گەورەتر بکرێت؟ بەڵێ بە تاکی دەتوانین گەورەتری بکەین شتی زۆر باشمانە ئیشەڵا لە ئایندەیەکی نزیکاوڵین بەرەو پێشەوەین ئیشەڵا ئێوە جگە لەم ئوتومبێلە بچکۆلەی کە دروستتان کردووە پڕۆژەیەکی تر داهێنانێکی ترتان هەیە ئەویش ئاوێنەی زیرەکە. دوێنێ کە ڕاستەوخۆمان کرد کەمێک قسەمان لەسەر ئەو ئامێرە زیرەکە کرد، بەڵام ئەمڕۆ ئەمانەوێت لە پڕۆگرامەکەیا بە شێوازێکی ورد و باشتر قسە لەسەر ئاوێنەکە بکەین. تایبەتمەندی ئەم ئاوێنەیە چییە و بۆچی بیرتان لەوە کردەوە کە ئاوێنەیەکی زیرەک دروست کەن، چ سوودێکی ئەبێت؟ بەڵێ ئەم ئاوێنە زیرەکە هەموومان تەبیعی کە بەیانی هەڵەسین لە خەو یەکەم شت کە چاومان پێ ئەکەوێ ئاوێنەکەیە. ڕاستە. ئێمە لە ڕێگەی ئەم ئاوێنەوانێ هەموومان کار و چالاکیەکانمان ئەتوانین لەناو مۆبایلەکەیا بنووسین، ڕۆژانە کە یینە بەردەم ئاوێنەکە کە تۆ هەڵەسی لە خەو تۆ ئیتر کار و چالاکیەکانی ئەمڕۆت بە سەعات و بە دەقە هەمووی لە بەردەمتایە و بیرت ئەخاتەوانێ تۆ کەی کۆبوونەوەت هەیە، کەی کاتی دەرمان خواردنێ هەیە، کەی چاوپێکەوتنەکانت دەست پێ ئەکات، ئەوە لە گۆشەیەکی ئاوێنەکە دیاریمان کردووە. لە بەشی خوارەوەی ئاوێنەکەش بۆ نمونە ئەو کەسە حەزی لێیە هەموو کاتێ هەواڵی سیاسیەکان بزانێ یان بابەتی سپۆرت بێ، بابەتی تەندروستی بێ، حەزەکا هەموو کاتێ بزانێت، بە دایمی هەواڵە بەپەلەکانی پێ ئەدا سەر ئاوێنەکە. باشە چۆن بۆ نمونە ئەو زانیاریانە ئەچێتە سەر ئەو شاشەیە، سەر ئەو ئاوێنەیە؟ بەڵێ ئێمە لێرانەیە بە RRS ی سایتەکانمان بەکارهێناوە کە لە پرۆگرامەکەیا ئاشنایەکەین بە پرۆگرامەکە ئۆتۆماتیک لە ڕێ ئەنتەرنێتەوانێ داتاکان ئەگواسێتەوە جێگەی کە لە پرۆگرامەکەیا جێگەمان بۆ کردۆتەوە لەسەر ئاوێنەکە پێمان باتوانێ. ئەم ئاوێنەیەت لە گەڵ چیە؟ لە گەڵ چ کەرەستەیەکی کە یاخود چی کە هەیە لە پشت ئەم ئاوێنەیەوە کە بتوانێ بەیەکەوە بتوان ئەو نوسراوانە بگوازنەوە؟ بەڵێ ئێمە board ی Raspberry Pi B three مان بەکارهێناوە کە بە زمانی Python پرۆگراممان کردووە. بەڵێ. ڕێکخستن و دیزاینەکەی هەمووی خۆمان توانیومانە دروستی کەین و پرۆگرامی کەین. لەناو پرۆگرامەکەیا ئەم شتانەمان هەمووی تیایا جێگیر کردووە کە ئەتوانین شتی زۆر زۆریشی تیایا جێگیر بکەین وەکو ڕەسم وەکو ڕیکلامی شتەکانی تر بێ ئەتوانی هەمووی تیا ئێستا چەند نمونەیەک هەیە ئێمە و بینەرانیش بتوانین بیبینین؟ بە تەئکید ئەوە کوژاوەتەوە هینەکەم. کوژاوەتەوە؟ باشە ئەگەر کارەبای لەسەر نەماوە. زۆر باشە دواتر ئەگەر هاوکارانمان بتوانن هاوکاریمان بکەن بۆ ئەوەی کە ئەو ئامێرەش چاک بکرێت کاک ڕەنج لە پلانتانا هەیە بۆ نمونە ئەم پڕۆژانەی کە ئێستا دروستتان کردوە بۆ نمونە ئەم ئاوێنە زیرەکە چ پلانێکتان هەیە بۆ ئەوەی کە دواتر کۆمەڵگا سوودێکی باش لەم ئاوێنە زیرەکە وەرگرێت یاخود سوودی ئەم ئاوێنەیە بۆ کەسێک چی ئەبێت کە لە ماڵەکەی خۆیا هەیبێت؟ بەڵێ سوودی ئەم ئاوێنەیە یەکەم جار ئێمە وا لە خەڵکەکە ئەکەین کە بتوانێ پلانەکانی لەناو مۆبایلەکەیا ڕێک بخات بۆ ئەوەی ڕۆژانە بیری کەوێتەوە زۆرمان کێشەمان لەگەڵ کاتی مۆعیدایە ئەمە کێشەی زۆر زۆرمانە ڕۆژانە با بڵێن تۆ بۆ نمونە تۆ بیستی مانگی داهاتوو ئیشێکت هەیە ئەگەر لە مۆبایلەکەیا لەم ڕۆیا بینوسی لە بیستی مانگا لەسەر ئاوێنەکە کە کاتەکەی دێت ئەو لێرە جاریکە بیرتەخاتەوانێ یان کۆمەڵێ وێنە و شتی خۆت تایبەتی خۆت هەیە ئەتوانین لە موبایلەکەەوە بیکەیتە folder ێکی تایبەت بە ئاوێنەکە کە دروستێکەین چەند چرکە جارێک ئەتوانێت ڕسمەکان بە دوای خۆیان بێنێت بە size و location ێکی تایبەت کە لە کە بە خواستی کەسەکە لەسەر ئاوێنەکە جێیەکەینەوانێ. زۆر باش ئێستا پێم وایە هاوکارانم بزانە ئێستا. بەخوا هەڵنەبووە چونکە من ئەوە board ەکەم پێویستە تیڤیەکەم هەیە بەڵام board ەکەم نییە. board ەکە ئیش ناکا. زۆر باشە ئێستا گەر بیبینی ئەم ئاوێنەیە قەبارەیەکی گەورەی هەیە لەوانەیە ئەگەر لە داهاتووە ئێوە کاری لەسەر کەن لەوانەیە مە بۆ زۆر ماڵ بڵێ مە کێشێکی زۆری هەیە و دانانرێ و یان ئەوە بێت تەنک ئەکرێتەوە بۆ نمونە بۆی کە بتوانی کار ئاسانی زیاتری بۆ بکەی. بە تاکید ئیشەکەی ئێمە تەقریبەن ئەمەنەیە سوورەکەی زۆر زۆر کەمە بەڵام ئێمە لەبەر خێرایی ئیشەکەمان ڕێکی خەین و فرەی تێکفێکس کەوین دروستمان کردووە زۆر زۆر ئاسانە لە ماڵە هەر ئاوێنەیەکی ئاساییە هەڵواسرێ قەبارە و دیزاین و پرۆگرام و بەستنەوەی موبایلەکان و هەموو بابەتەکان هەمووی لاقی بە. پرۆگرامکردنەوەکەوە هەیە زایدەن خواستی کەسەکە کە قەبارەی چەنێ بێ بۆ کوێ بەکارێنێ لە هەمان کاتیشا ئەتوانین بە شێوەی لەمسیش ئیشی تیا بکەین بتوانین بیکەین بە لەسەر خۆی ئیش بکەیت. بەڵێ بتوانین لەسەر خۆی ئیش پێکەین زایدەن باشە ئەمە مۆبایلانیش بە کاتیان تەڕ بوون و ئەوانە هیچ کاریگەریەک دروست ناکا گەر ئەو ئاوێنەیە تەڕ بێت پاک بکرێتەوە چوزانم شتێ لەو بابەتە نا نا هیچ کێشە بۆ دروست نابێ؟ نا نا هیچ کێشەیەکی بۆ دروست نابێ. بەپێی باشە. خواستی کەسەکانیشە قەبارەکەی چەنە بێت یان بە چ شێوازێ دروستی بکرێ؟ کۆی بابەتەکە قەبارەی دیزاینی سەر ئاوێنەکە، بەستنەوەی موبایلەکان، ئیش و کاری ئەو موبایلانەی کە لێی ئەبەسرێتەوانەیە بۆی هەموو موبایلە نەتوانێت کۆنترۆڵی کات ئەتوانین ڕێکی خەینەوانێ دروستیش کەین. زۆر باشە کاک ڕەنج بۆ ئەوەی کە تۆ ئاوێنەیەکی هاوشێوەی لەمە دروست کەی گەر کەسێک بیەوێت کات چەنت پێویستە بۆ ئەوەی بە شێوازێکی زۆر باش تۆ بتوانیت ئەم ئامێرە یاخود ئەم ئاوێنەیە دروست بکەیت چونکە ڕەنگە زۆر کەس هەبێت سەرکۆ حەز بەوە بکات لە ماڵەکەی خۆیا ئاوێنەیەکی لەم شێوازەی هەبێت. بێگومان زۆر کاتیش ئەوە بۆ تۆ کارئاسانییەکە چونکە هەندێ جار ئەوە بە سەر هەموومانا هاتووە ئەڵێی کۆمەڵێ بەرنامەمان بۆ خۆمان دانابوو بیرمان چۆتەوە بۆیە لە مۆبایلەکەمان بەڵام گەم باسی ئەکات لەوانەیە بە شێوازێ لە شێوازەکان هەر لەگەڵ هەستانت لە خەو ئیتر تۆ لەگەڵ دەشتنە بەرنامەکانی خۆت پێ بڵێ ئەمەش بۆ خۆی کارئاسانییە و لە هەمان کاتیشا ئەم پێشانگایە گرنگی و تایبەتمەندی خۆی هەیە لانە لەوەی کە بینین چەندین گەنج بە بێ جیاوازی لە هەردوو ڕەگەزەکە کوڕیش و کچیش چەنە ئاڵوگۆڕی ئەم ئەم بیرۆکانە هەیە یانی بە شێوازێ لە شێوازەکان ئەمە نەک ئەوەی کە ئەمان ئەو داهێنانەی خۆیان دەربخەن بەڵکو لەویاشا گفتوگۆ دروستە بێت چونکە چەندین جۆری داهێنانی تیایە ئەمەش وا ئەکا کە کارئاسانی بۆ یەکتر بکەن یاخۆ پێشانگای ببێتە ڕێگەیەک کە بتوانن هەماهەنگی بەیەکەوە کار بکەن و پڕۆژەی گەورەتریش دروست بکەن. کاک ڕەنج ئەگەر تۆ ئامادە بیت پێم وایە ئێستا. یەک دەقە ببورە. زۆر باشە. باشە ئاساییە تۆ توانی ئێمە کاوە پرسیارە لێکن تۆ سەرقاڵی ئەو بی تاکو پرۆگرامیەکیتەوە ئەو ئاوێنەیە بۆ کە بتوانێت کار بکات کاک ڕەنج ئەم ئەم ئاوێنەیە بۆ نمونە بە زمانی کوردی ئەتوانێت بۆ نشتی لەسەر بنووسێ بیرخستنەوەکان بە زمانی کوردی بێ یاخود نەخێر هەر زمانی ئینگلیزی و تیا بەکارهێناوە ئەمەش. وەکو بابەتی بیرخستنەوەکە تۆ لە مۆبایلەکەی خۆتە بە هەر زمانێک بینوسی ئەو لێرە بیرتە خاتوان کێشەی نووسینی تێکسمان نیە وەکو زمان هەر زمانێ بێتوان ئیشی تیا بکەین ببورە وەکو title ەکەش هەر زمانێ بێ توانین ئیشی تیا بکەین باشە بە هەر زمانێ بنووسین ئەتوانین لەوانەیە بە چی font ێ بێ بە چی زمانێ بێ ئیشەکرێ وەکو خوارەوە بەشی هەواڵە بەپەلەکانیشەوە هەر سایت و زمانێ بێ توانین تیا جێگیری بکەین و ئیشی تیا بکەین. زۆر باشە. بەڵام نووسینەکە بێ لە مۆبایلەکەتەوە بینووسیت و ئنجا چێت بۆ وێ گواسترێتەوە. بەشی نووسینەکە با بڵێین reminder ەکەیە کە تۆ با بڵێین بەیانی سەردانی دکتۆرێکەی ئەتوانی بە ئینگلیزی لاتینی بینوسی ئەتوانی بە عەرەبی بینوسی ئەتوانی بە کوردی بینوسی ئەو لەوانەیە چیت نووسیبێ چی زمانێک نووسرابێ ئەو لەوانەیە پێ بیرتەخاتەوە یانی ئەو شتانەمان بۆ چاک باشە کردووە. کە بتەوێ update ی زانیاریەکان بکەی لەسەر ئەم ئاوێنە زیرەکە بەڵێ. شێوازی update کردنەوەکەی ئەبێت چۆن بێت پێویستت بە چ شتێک هەر بە تەنها ئەوە بەسە لە ڕێگای مۆبایلەکەتەوە بتوانیت ئەو گۆڕانکاریانەی کە ئەتوێ لەسەر ئاوێنەکە دروستی کەی بتوانیت ئەنجامی بە یاخود نەخێر ئەبێت جارێکی تر بەڵێ. بەسەریا بچیتەوە لەو کارانەی کە لە سەرەتاوە کردووتە بۆی. بەڵێ ئیشەکانی ئێمە زیاتر لەبەرەی ئەنتەرنێتمان پێوە بەستۆتەوانەیە بۆ باشە. نموونە تۆ هەواڵە بەپەلەکانەوە خۆی ئۆتۆماتیک هەموو یەک دە چرکە جارێک update ئەبێ هەر شتێکی تازە هەبێت ئەو یەکسەر پێ پیشانەیە بۆی دوانەکەوێ وەکو بابەتی کەشوهەوای هەفتەکەش ئەوەش هەموو پێنج سەعات جارێ چوار سەعات جارێ داوامان لە پرۆگرامەکە کردووە update بێ چی تازە هەیە لەویا بۆمان واتە بنووسێ. خۆشتان پێشتر کە پرۆگرامتان کردووە وا داتان ناوە کە بەڵێ. چەند کاژمێرێک جارێ ئەو بەڵێ. بابەتە گۆڕانکاری بەسەرا بێت ئەوەی بەڵێ ئەوە کەشوهەوا. لە کاتی پرۆگرامەکە خۆمان هەمووی دیاری ئەکەین شتەکان کەی بگۆڕێ کەی تازە بێتەوانێ هەمووی ئەی جارێکی کە ئەتوانین بتەوێ شتێکی پرۆگرامی تری بکەین. بۆ زیا کەی ئەوەش پێویستی بەوەیە کە جارێکی تر پرۆگرامی کەیتەوە یاخود نا؟ ئێمە وەکو خواستی کەسەکە ئەتوانین زۆر شتی بۆ زیا بکەین بەڵێ. بۆ نموونە کەسەکە حەزی لێیە کاتێ کە بەیانی هەڵەسێ لە خەو گوێی لە کۆمەڵێ میوزیک بێ تاقەتی نییە با بڵێین تەلەفزیۆنە یان شتێک هەڵکا لە ڕێگەی مۆبایلەکەوە ئەتوانێ لە ڕێگەی یوتیوبەوە یان ڤیدیۆکانی ناو مۆبایلەکە بێ یان میوزیکی ناو مۆبایلەکە بێ ئەتوانێ کاسی بکاتە سەر ئاوێنەکەوە ئۆتۆماتیک لە گۆشەیەکا کە لە کاتی دروستکردن و پرۆگرامکردنی ئاوێنەکە دیاری ئەکرێت ئەتوان لە ڕێگەی مۆبایلەکەوە کۆنتڕۆڵی کات. یان حەزی لێیە کۆمەڵێ ڕەسمی خۆیە بە دایمی لە گۆشەیەکی ئاوێنەکە کە دیاریەکەین لە کاتی پرۆگرامەکەیە چەند چرکە جارێک ڕەسمێکی تازە پیشان بە لەناو مۆبایلەکە هەموو کاتێ ئەتوانێ ئەمانە لە ڕێگەی مۆبایلەکەوە بکات ئەیکاتە folder ێکەوانێ کام ڕەسمی پێ جوان بێ لایە بە کامی بی ئەتوانی ئیزافەی خات سەری چەند چرکە جارێ ئۆتۆماتیک لەسەر ئاوێنەکە چەند باشە ئەگۆڕێت. ئەمەش وەکو ئۆتۆمبێلەکە app ێکی هەوێت لەناو مۆبایلەکەتا بێ یاخو ڕاستەخۆ وانەی کە لەناو مۆبایلەکەتایە ئەتوانی بیگوێزیتەوە بۆیە. لە ئێستا ئەمە app ێکی تایبەتمان بۆ دروست نەکردوە وەکو یانی ترە ئۆتۆمبێلەکە. ئەو بەرنامانەی لە مۆبایلەکەتایە ئەتوانی بیگوازیتەوە سەر ئەوێ. بەڵێ لە هەمان کاتیشا ئەتوانی ئەمە وەکو لاپتۆپێکی بچوکیش جاریکە سودی لێ ببینیتەوانێ چونکە لە باشە. پشتی ئەمەوە software ێک هەیە ئەتوانی هەموو browser ەکان بەکاربێنی ئەتوانی هەموو account ەکان بکەیتەوانێ وەکو لاپتۆپێک جاری کە ئەتوانی سوودی لێ بینی ئەمە بەس ئاوێنە نییە ینی کۆمەڵە شتی کە ژێ لە پشتی ئەمەوە کرێ ئەمە لەناو ئەو software ەیە ئەمەمان دروست کردووە ئەم بەرنمەیەمان دروست کردووە کە لەسەرم ئاوێنەیە یاز و ئیشی تایبەتمان یاوەتێک ئامانی لەسەرە. هەر ئاوا تاریکە یاخود ئەتوانی ڕووناکتریشی کەیتەوە؟ ئەمە لەبەروی ئاوێنەیە و کۆمەڵێ نووسینی هەیە ئەگەر شتەکانی من زۆر زۆر ڕووناک بێ کەسەکە face ی خۆی بە تەواوی نابینێ ڕاستە. لە ئێستا ئاوا ڕێکمان خستەوە بەڵام وەکو ئەوەی کە بەکاری سەرکۆ بێنی ڕەنگە لای وەکو من و تۆ زۆر تاریک بێ گەر ڕاستە. شتە نزیکەوە بەو شێوازە نییە بەس. بەڵێ بە تەئکید بەڵام وەکو ئەوەی کە بیەوێ وەکو ئەنتەرنێت سوودی لێ بینێ و browser ەکانی تیا بکاتەوانێ نا ئەوە ئاسایی وەکو لاپتۆپێک لە بەردەمیایەتی کامل quality ڕووناکی و هەموو شتێکی تیایە. زۆر باشە. باشە هیچ پلانێکت هەیە لە داهاتووە بە تایبەت ئەم ئاوێنەیە بۆ نموونە کارەکەت گەورەتر کەی داهێنانەکەت گۆڕانکاریەکی تری بەسەرا بکەی بۆ ئەم ئاوێنەیە؟ بە تاکید ئەوەی کە لە مەبەستمانایە و feedback ەکانی دوێنێ و پێرێ زۆر زۆر گرنگ باشە. بوو بۆ ئێمە ئەوەی کە لە مەبەستمانە ئیشەڵا لە داهاتوویەکی نزیکا ئیشی تیا بکەین ئەوەیە کە بتوانین لەگەڵ ئەم ئاوێنەیە قسە بکەی بە شێوەی چۆن بۆ نموونە تۆ تاقەتت نییە TV یەکە هەڵکەی ئێمە هەوڵێین بە smart house ەوە بیبەستینەوانێ زۆر باش. زۆر باش. لە ڕێگەی ئەم ئاوێنەیەوانێ کە قسەیت لەگەڵا ئەکەی کە داوا بکەی TV یەکەت بۆ هەڵکا یان گڵۆپەکانت بۆ بکوژێنێتەوە یان ئەو شتانەی کە لەسەرێتی بۆت بخوێنێتەوانێ بەو نمونە داوای هەواڵە سیاسیەکانی ئەمڕۆ ئەکەی ئەو لەوێ هەمووی بۆ بخوێنێتەوە یان کەش و هەوا ئەتەوێ بزانی چەنە ئەمە بە شێوەی قسەکردن بتوانی قسەی لەگەڵا بکەیت و هەمووی زۆر جاریکە باش. کارێکی پێو زۆر باشە بڵێیتەوانێ. بێ کەواتە بەدڵنیایەوە. لەم سپاس. پێشانگایە کە وەکو منیش ئاماژەم پێیا هەموو گەنجەکان کۆبوونەتەوە، داهێنەرەکان کۆبوونەتەوە، تۆ وەکو خۆت هیچ سوودێکت وەرگرت لەوان کە ئەوانیش کۆمەڵێک کاری جیاوازیان هێنابوو؟ بە تاکید زۆر گرنگە بۆ ئێمە ئەم شێوە ئیشانە. یانی چەند رێگە خۆشکەرێک هەبێ بۆ یەک بتوانن بۆ داهاتوو هەنگاوی باشتر بنێن و پرۆژەی گەورەتر بخەنە ڕوو. ئەم جۆرە کردنەوە پێشەنگانە زۆر زۆر زەرورە بۆ گەنجان بە تایبەت ئەوانەی کە لەم بوارانەیا ئیشەکەن لەبەرئەوەی تۆ لە رێگەی ئەم پێشەنگایانەوانێ ئەتوانی کۆمەڵێ خەڵکی تازە بناسی، بەڵێ. ئەتوانی ئاشنایی بە کۆمەڵێ شتی تازە کە تۆ ڕەنگە ئاگەداری نەبووبێتی لە ڕێگەی ئەوەی کە تۆ کۆمەڵێ خەڵکی تازە ئەتوانی بناسی کە کامیان گونجاوە لەگەڵ ئیشەکەی تۆیا contact ی لەگەڵا بکەیت و زۆر بتوانی باش. ئیشەکەو بەرەو گەورەتر بەری ئەمە زۆر گرنگە بۆ ئێمە. باشە نازانم ئاوێنەکە زۆر لای من و هاوکارم سەرکۆ دیار نیە ئێستا ئیشە کات کاک ڕەنج؟ بەڵێ. زۆر نووسینیشی باشە. لەسەرە بەس زۆر ڕوون نیە لای ئەموو بڵێی باشە چی ئێستا تۆزێ لەبەرەی ڕاستە. باشە قسەکان ئێستا ئەو زۆرە. ئاوێنە بۆ نمونە کەش و هەوا بەڵێ. هەر شتێک کە تۆ وەکو reminder ێک چی تری لەسەرە بۆ نمونە کە خەڵک بتوانێت سوودی لێ وەرگرێ ئێستا ئێوە کە پڕۆگرامتان کرد چی و چیتان تیا داناوە؟ ئێمە پڕۆگرامەکەمان بە شێوەیەک کردبووی کە خەڵک هات یەکەم جار کە سەیری کرد نیوەی ئیشەکە تێبگات کە ئێمە مەبەستمان چییە چی لای ئێمە گرنگە کە کەسی بەرامبەر بزانێت ئێمە بە شێوەیەکی سادە پرۆگرامان کردووە کۆمەڵی دیزاینی زۆر زۆرمان هەیە کە ئەمانتوانی تۆزی زیا ئاڵۆزی کەین چونکە لەبەر ئێمە دوو مەبەستمانێ یەک بتوانین ئیشەکەمان بکەینە بازاڕوانێ دوو توانین سرنجی خەڵک ڕاکێشین کە ئەمە چییە بۆچی باشە یانی قسەمان هەبێ لەسەری کە گرنگی پێ بدەین. جا وەڵا من حەزەکەم لە نزیکەوە وەڵای بزانم منیش با فەرموو. بزانی چونکە هاوکارانم ئەڵێن چی نوسراوە زۆر باشە. ئەمە. ڕۆژێکی نوێ لە کوردسات تیڤی. بەڵێ. پارول ئەمەش شێوازێکی نووسینی کەیەکە بە زمانی عەرەبییە. بەڵێ ئەمە ئێرە reminder ی ئاوا ڕیکەمەوە بەڵێ ئێستا باشە زۆر باشە کەواتە لێرەوە ئێستا من بە لەمس ناتوانی ئیشی لەسەر بکەی وانیە؟ بەڵام لە ڕێگەی ئەو keyboard ەوە تۆ توانی زیاتر نووسینەکان بکەی. بەڵێ هەموو نووسینەکان. وەڵایی من زۆر بە وریای و ڕێکیەکەم و چونکە کاک ڕەنج ئەڵێ بێ وریای بی تۆزێ. تۆزێ ئەم کارەبای. لەسەر لانەچێت باشە. زۆر باش. نەکوژایەوە. باشە سەلای منەوە دیارە. دیارە. کاتی لەسەرە کەش و هەوای لەسەرە وەڵایی من هەر ئەو دوانەم بینیوە جارێ لێرەوە. ئەم ئەمە شێوازی خەریتە و دانانە ی چ شتێکە بۆ بتان بەکار زۆر باشە. ئەمە board ێکە ناوی Raspberry ە ڕاستە. Raspberry Pi بامە دانێینەوە پێم وایە کە ئەمە لە بێگومان ئەو لە کامێرەکانەوە دەرناکەوێت کامێرەکانەوە دەرناکەوێت چونکە من لای ئێمە پرسیارم زۆر کرد وتم لەبەرەوەی خۆیان ئەیڵێ بۆی خۆت خۆت ببینی و نووسینەکەش ببینی. وەک کاک ڕەنجیش خۆی وتی نووسینەکانی بۆ نموونە تەواو. بە شێوازێکی زۆر ڕوون و زۆر دیار نەینووسیوە لەبەر ئەوەی بۆ ئەوەی کە بۆ نموونە دواتر خەڵکەکە بتوانێت خۆی ببینێتەوە. کاک ڕەنج ئەم ئاوێنەی هەر ئاوێنەی ئاساییە فەرموو یاخود کاک. هیچ تایبەتمەندییەکی هەیە لە چاو ئاوێنەکانی ترا بە ئاسانی لە بازاڕ دەستەکەوێ؟ بە تەئکید ئەم ئاوێنەیە ئەو شوشەی تەقریبەن کەمێک تایبەتە بەڵام هێشتا ئەو شوشەیە نیە کە ئێمە مەبەستمانە لە ئیشەکەیا بەکاری بێنین چونکە تەقریبەن شوشەیەکی تایبەتە ئێمە بەکارێنین لێرە دەستمان نەکەوت کاتەکەشمان کەم بوو ئێمە بۆ CV ەکەشمان لە ئەو ئەگەر ئەو پێشەنگاکە شوشە بوو تێوە تایبەتەتان دەست کەوتایە چ تایبەتمەندیەکی ترێ بەخشی بەو ئاوێنەیە؟ ئەو شوشە تایبەتە تەقریبەن زیاتر زۆر زیاتر لەمە ڕوونترە بوو ئێمە تەقریبەن وەکو چۆن بڵێین ڕێکخستنێک وا بووە کە بۆ ئیشەکە گونجاو بێ و CV ەکەشمان لە باشە. پێشەنگاکە وا ڕێکخستبوو کەوا ئێمە ئیشەمان هەیە ئیتر بەڵێ. هەر چۆنێ بوو شتەکەمان ڕێکخستووە بۆی بتوانین ئیشەکەمان ئێستا بنوێنین. بەڵێ. کە من هاتم هەندێ پارچەی هەیە لە دەرەوەی ئەو چوارچێوەیە کە کردووتانە بەڵێ. ئەگەر ئەو پارچانە ئێستا تۆ ئەویست کارەباکەی لێ نەبڕێ یاخود نەکوژێتەوە ئەگەر بەڵێ. ئەمانە بە شێوەیەکی باشتر بەڵێ. پێوە بەیەکەوە بنرێت و لە چەنە بجوڵێت بەڵێ. نەکوژێتەوە ئەمە چۆن کارتان لەسەر نەکردووە؟ ئەمە بە تاکید ئەو کارەمان کردووە، بەڵام من لەبەرئەوەی ڕۆژانە ئەمویست دەریکەم هەر ڕۆژەو شتێکی تازەی لەسەر دانێم بۆی بتوانم ئەمە بە خەڵکەکەی بڵێم کە ئەمە ستاندارد نییە لێ وەساوە هەموو شتەکان بە دڵی خۆمان هەبێ هەموو دیزاینەکان لە ڕێگەی پرۆگرامەکەوە توانین جاریکە بیانگۆڕین و ڕێکیان خەینەوانێ لەبەرئەوە من تۆزێ ڕۆژانە بوایە دەرم کردایەتەوە بمبردایەتەوە ماڵەوە جاریکە پرۆگرامی کەمەوە و بیێنمەوانێ بۆ ڕۆژی داهاتوو. دەستە خۆش بێ کاک ڕەنج سپاس. سپاس بۆ تۆ ئومێد دەکەین دەستەکانت خۆش بێت. لە داهاتووشا کاری باشتر داهێنانی باشتر هەر چاوەڕێی شتی باش لە گەنجی کورد دەکەین ماندوو نەبی دووبارە سپاس بۆ تۆ. سپاس دووبارە سپاس بۆ ئێوە دووبارە سپاس بۆ کوردسات. بەخێر بێی زۆر زۆر سەرچاوان. بەخێر بێی سپاس زۆر بۆ سپاس. ئامادەبوونت زۆر دەستی بەخێر.